نۆ ڕاستی ئازاربەخشی ژیان یەکەم، وریابە متمانە بە کێ دەکەیت، خوێ و شەکر زۆر لە یەکدی دەچن. دووەم، خەڵک زۆربەیان ڕێزی پارە دەگرن نەوەکو کەسەکان. سێیەم، ئەو کەسەی لە هەمووانت زیاتر خۆش دەوێت دەکرێت لە هەمووان زیاتر ئازارت بدات. چوارەم، ئەو کاتەی دڵخۆشی چێژ لە مۆسیقا وەردەگری، بەڵام کە دڵتەنگیت لە مانای شعرەکە تێدەگەیت. پێنج، لە ژیانتدا دوو شت پێناسەی تۆ دەکەن، سەبر و ئارامیت کاتێک هیچت نییە، هەڵوێستت کاتێک هەموو شتێکت هەیە. شەش، بەراوردکاری دزی لە خۆشییەکانت دەکات. سەرنجت لەسەر گەشتەکەی خۆت و دەستکەوتەکانت بێت. حەوت، شکست لە بەرچاوی خەڵکەوە پەلەمارت دەدات، سەرکەوتن لە تەنیاییدا باوەشت پێدا دەکات. هەشت، کات هەموو شتێک چارە ناکات، ئەو تەنیا فێرت دەکات کە چۆن لەگەڵ خەمەکانتدا ژیان بکەیت. نۆیەم و کۆتایی، متمانە هەموو شتێکە، بەڵام کە متمانە شکێنرا، داوای لێبوردن هیچ مانایەکی نابێ.